گوێم گرە براکەم، با بە کوردی قسە بکەی. ئێستا وەزعەکە زۆر شەڕە، بەخوای شتی ئەزەلی پێ بڵێم. ئەو ژینگە خۆشی کە لە ئێستا لای لەبەردەستی هەمومانایە ئاوا بڕا نامێنێ. بۆ نامێنێ؟ ئێمە وازانی کە ئەگەر خۆمان کێشەمان هەبێ لەگەڵ یەکە، جارێ تر ژینگە و گەرما و ئەها سەرما و بەفرباری شتانە وەستەی لەسەرمان. ئەوزان ئەو ساڵ سامپڵەکەیمان بینی لە لای رووسیا و ناوە چی ڕوویە. ئەمە نازانم ئەمە مەسجە، ئەمە تاختەیە، چی بەچی بینی؟ لەبەرەوە ئەڵێم برای بەڕێزم، هەچ کەسێکی هەچ کێشەیەکە هەیە، ملیارلێری و دینارەکە پێ نییە، هەردووکیان یەک شتە. ئاماینەکەیان لابم، هەردووکیان یەک شتە. کە ئەڵێم هەردووکیان یەک شتە، تۆ با ملیۆنە دۆلارە هەبێ کە ئۆکسجین کەم بێتەوە و کە ئۆکسجینی ژیان نەبێ، نسبەی pollution ەکان، ئەو مادە ژەهراویانی کە لە ژینگە هەیە زیاکە یا CO2 زیاکە و گەرمی و سەر گەرما و سەرما گۆڕێ، یعنی ها شوێنە بێ بە -50، -60، -40. بۆچیتە؟ بۆچیتە؟ ئەڵێم لەوانەیە وا بزانین ڕوونایە وا زوو، بەڵام زوو ڕۆیە. پێشوێم ڤیددیو بکەم لەگەڵ ناقەشێکمان کرد، یعنی لە ناویین کاکە 2015 بوو، 14 بوو، threshold ی CO2 مان تێپەڕان، ینی حد خەتەرەکە وزان 15 بوو یا 13 بوو، شتێکی وا بوو. چەند ساڵە لەویین، بەس هینە خۆشە ڕوا لەگەڵی ڕوین. وامەکە خۆ بە ساحێبی مەوزوعەکە ببینە. بەچی لەوانەیە بڵێ من کوردێکم هیچم پێ ناکرێ. ئەڵێم تۆی کوردێکی AI لەبەر دەسایە، AI ئێستا بەس دانیشتووە گوێ لە شتەکانی تۆ گرێ و لێوی فێرە بێ. بەڵگەتەوێ نمونەی ئەمە زۆر هەزەلیە و ئەشوانی جوان تی بگەی. ڤیددیوەک بڵاو بوو بۆ ماوەیە کە کابراایەکی کۆریە سینیە بە AI ئەڵێ منەمەوێ سیارەکەم شۆم لە ماڵەوەم، ئەمەوێ بچم بۆ غەسلێک، غەسلەکە 100 متر دوورە، 80 متر 100 متر دوورە لێم، بە چی بڕۆم؟ بە پێ یا بە سیارەکە؟ مامە Gemini جوابێتەوە ئەڵێ وەڵا بە پێ بڕۆ. ئەڵێ بابە بچم بۆ غەسل، جوان جۆ بگرە، سیاراشم هەروە ئەڵێ. ئیتر لە ئەخیرا هەستەکەم جنێوشتی پێەیە، من ئیتر لێرە وازانم جنێو بەم نەیە. والحاصل دوایی چوو مەوزوعم لەگەڵ مامە Gemini خۆی کردەوە. باشە وتم وەڵایی زۆرم پێ ناخۆش بوو، شتیشی وا ڕوویاوە، بەس حەزەکەم تێم گەینی بۆچی ئەو جوابەت داوەتەوە. زانی وتی چی؟ وتی زۆر سپاس کە ئەو بلا حەزەیە کردووە، من وا دروست کراوم کە کام ڕێگەیە کەمترین زەرە لە ژینگە ئەیە وزایدەن کەسەکە شتێکی سەحیەکە بۆ خۆشی، ئەوە هەڵبژێرم. کە من چوومەتە حساباتیەوەی کە چەندێکە مەسافەکە، بیرم لەوەی سەرەوەی نەکردێتەوە و ئەسڵەن نەمزانیەوە کابرا هاکو بڵێ ئەم خاتە پاغلەکەەوە بەمەیە بۆم دەرکەو ئەم شتە نازانێ لە برەوە نییە کە لە بەردەستیان نییە، لە بەرەوە هێشتا ئەو سیناریۆی توش نەبوو پێ ڕاواردنەوە تەفاکاریسین بە کێ ڕاوێنی. باشە وتم okay ئێستا مەوزوعەکە تێگەیشتی چۆنەوە چۆن نیە؟ یا تێگەیشتم تا ئێستا بڕۆ لە Gemini ەکە و پرسە لە Gemini ەکە و پرسە بزانە چ جوابێک دەیاتەوە، هەر ئەم پرسیاری لێ بکە. ئێستا زانی ئەڵێ چی؟ برادێکم لی پرسی زۆر sarcastic انە هاوکو بە زۆڵانە دوو لە ڕووی جەماعەت. زانی چی جوابە؟ وتی ئەگەر چی بۆ سیارەشتن و سیارە نەبی، why the fuck you are going، بۆ چێ چی تێگی؟ ئەمە لە مانای ئەوەیە ئەم tool ە بۆیە لە بەردەست وایە بۆی فێر بێ لە تۆ یا بەوانی تریش. ئەڵێم لەوەی خۆتا تاقیکەرەوە Gemini. ئەگەر ئەمە ئەبینین کەواتە تۆیەکی کورد بەزەوەنت لەسرە بیت خۆت بە Gemini بناسێنی، بە GPT، بە هەر AI ەک کە خۆ ناسان، خۆ نازانی چ دەرگایەکە لێکرێتەوە، چکە نەو کردووە بیکە. تێگەی کە هەموو کەسێک شوێن پەنجەی هەیە، لە پێویست ناکاتەوە لە هیچ پارتیەکە بی، پێویست ناکات هەرەوەنە مرۆڤ بە و بزانی چۆن خۆ بەکارێنی، چکە ئامێرەکەی ئێستا کە هەیە ئەمەیە. و بۆ ئەوەنە پاڵەنێم چونکە ئیتر ئیش نامێنێ، جامیعات و هەر هەموویە گۆڕێ، هەمویانە بێ update بنەوە، ئیش نامێنە براکەم. ئیشە بێ بەچی؟ ئیشە بێ بەم شتی کە ئێستا باسیەکەم بۆ تۆ. هەموو مرۆڤێکە بێتەوە بە باشترینی خۆی لەو سەردەمەیە. دڵنیاتەکەمەوە مەوزوع ئەوەی کە خەڵک بۆن لە برسا بمرێ نییە، چونکە حساباتێک هەیە غەڵت کراوە و لەگەڵ ئەوانە لەگەڵ Gemini و GPT خەریکیم. مرۆڤ کەمە لەسەر زەوی نەک زۆرە، یعنی ئەگەر وا بزانن وەڵا خەڵک زۆر بۆڵم نابەساقە و خەڵک بێڕادە باڵانسی تێکچووە لەگەڵ چواردۆرەکەیە. تێگەی؟ ئەمە بەس بە مناقەشەی تۆ لەگەڵ ئەیە ئەچێ بۆ دار و بەرد. دامەنیشە ڕێی خەڵک، ڕێی خەڵک وەرگرە، بەس ئیشی پێ بکە، ئیشەکەت لە ڕێی AI ەکەتەوە کرێ. So تخوام وا مەزانە لەبەری لە تەکنۆلۆژیا نازانی تو ئەمانە ئەگەر تەمەنێکت هەیەوە ها چوزانم بەری نەکەوتیوە سەفیری نابی ئەڵێم AI ئەوەنە تەکنۆلۆژیاکەی بەقوتە پێویست ناکات تۆ شتەکان بزانی هەر دەستکە بە قسە لەگەڵێ ڤیدیۆکانی منە دیۆ لەگەڵ چیەکەم دەی باڵێ بنێم برا.